بابا گیان بابا پشت و پەناکەم، بێ تۆ بێ کەسم هەر تووی پەناگەم. ڕەنجی زۆرت دا تۆ لە پێناوم، بۆیە لەسەر پێی خۆم ڕاوەستاوم. تۆ تاجی سەرمی، تۆ مامۆستامی، تۆ مەرهەمێکی بۆ بێ ئارامی. خوا تەمەنی من بە تۆ ببەخشێ، من بمرم بەس تۆ هیچ کوێت نەیەشێ. بابا گیان بابا هەموو کەسیت بۆم، با من هیچم نەبێ هەر تۆ بەسی بۆم. بابا بی‌وفا بودم پیشت حقیرم بابا، تو ببخش که جوون بودم سراپا تقصیرم بابا. بشم قربون دستایی که هر گوشش ترک داره، بشم قربون دستایی که هر گوشش ترک داره. بکش دست به سرم بابا، دستت معرفت داره.